ئەلو. باش سارا گیان. سەلامەت بی کاکە سەڵاح گیان. زۆر سوپاس. ئەرێ چی بوو؟ دایکمت پەشیمان کردەوە؟ ناوەڵا خوشکم ئەوە بابەتێکیکەیە. خێر بابەتی چی؟ خوشکم بەخۆت دەزانی داکم پیر بووە برایەکەشم ژنی نەینایە ئەوجا ئەم پێم باش بوو ئەنگۆش لە بەشە ماری خۆتان تەنازول کەن چونکە منیش تەنازولم کرد هیچ عیلازمان نیە لەوەی زیاتر. چیە؟ مێشکی تۆشیان شتەوە؟ ئێمە وتمان برامان هەیە و دیفاعمان لێکا و پشتمان ئەگرێت. نا خوشکی من ئەوە بابەتەکە نیە بابەتەکە لەوەی گەورەترە بەخۆت دەزانی واجبی داک و برا لەسەر ئێمەیە ئەم برا گەورەم دەبی یارمەتیان بدەم. ئێ تۆ یارمەتیان بە بەڵام هەر وەک وتم ئێمە لە بەشی خۆمان خۆش نابین. خوشکم ئەمن تەنازولم کردیە لە حەقی خۆم ئەنگۆش تەنازول بکە خێرە براتانە چی لێ دەکەن. من ئێستا چی بە فاتحی مێردم بڵێم ها هەتا هەتایە بە چاوم یایەتەوە ئەنجا. خوشکم ڕاستە بەڵام ئەدی چ لە داک و براکەم بکەم ئێ خۆ ئەوانیش داک و بران خۆ لە زاوای لە پێشترن لۆ بۆ من. هەرچەندە پێشم ناخۆشە بەڵام تازە کە تۆ تەنازولت کردوە منیش تەنازولەکەم. زۆر سوپاست دەکەم خوشکی من. تخوا تەلەفۆن لۆ سکالاش بکە بزانە قەناعەتیش بەوی ناینی بەڕاستی ئەتوو بڕیارە تەواوەکەت دا. باشە کاکە گیان باش ئێستا بۆ سکاڵاش ئەکەم. دەیاڵە خوشکی من خواحافیز یەکتر دەبینینەوە خواحافیز. باش خوات لەگەڵ. قسەم لەگەڵ سکاڵای خوشکم کرد و بە ناچاری ئەویشم ڕازی کرد. بەڕاستی چاومان لێ بوو. بەڵام لە شەرمی سەڵاحی برامان و لەبەر ئەوەی دایکمان حاشامان لێ نەکات ڕازی بووین. ڕۆژگار هات و ڕۆیشت. ئارام خانووەکەی فرۆشت و ئێمەش پەنجە مۆرمان بۆ کرد. ئارامی برام چوو شوقەیەکی ناوازەی کڕی و نینای خێزانی گواستەوە و دایکیشم لەگەڵ ئەواندا دەژیا. بەڵام ڕۆژگار هات و ڕۆی، شەڕی دایکم و نینا دەستی پێکرد.